راشنگان دوشمنان و نیارانی کرد و کردستان هەوڵ دەدەن گەلی کورد لە جشن و یاد و بۆنەکان بکەن، بەڵام هەرگیز ناتوانن. هاوکات هونەرمەندانی شاری سلێمانی و ئەندامانی ئەنجومەنی پارێزگا سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کرد و پشتگیری خۆیان بۆ دووپاتکردنەوە. بابۆنەی هاتنەوەی جەژنەکانی ئادار و نەورۆزەوە، هێزەکانی پێشمەرگە و گەریلاکانی پاکەکە لە سەنگەرەکانی بەرگریدا لە باشووری کەرکووک ئاگری نەورۆزیان کردەوە و جەژنە پیرۆزەیان لە یەکتری کرد. هاوکات ڕایدەگەیەنن زۆر لە مێژە دوژمنان و نیارانی کورد و کوردستان هەوڵ دەدەن گەلی کورد لە جەژن و یاد و بۆنەکانیان بکەن، بەڵام هەرگیز ناتوانن و خەیاڵیان خاوە، چونکە گەلی کورد بە درێژایی مێژ و خەبات و بەرخودان دەکات لە پێناو پاراستنی کولتور و سەرجەم جەژن و یاد و بۆنەکانی. لەو ڕێگایشدا چەندین قوربانی داوە و بەردەوامیش دەبێت. دیارە ئەو جێژنە ئەمڕۆ ڕۆژێکی مێژوویە بە نسبەتی کوردووک و کوردستان، لەگەر ئەمڕۆژە ڕۆژی نەورۆزە. دیارە ئێمە وەکو خۆمان وەکو لیوای 1970 باڵاک بیت توێ خۆشناوەتی دیار ئێستا لە گوندی وەحدەین، لە گوندی خالیدیە سەعد. ئێمە دیدارە لە هاتووینە پارێزگاری لە خاچی وڵات بە تایبەتی سنووری گەرمەسێن و کەرکووک دەکرد. جێژنی نەورۆز کە جێژنێکی کۆنی نەتەوەی کوردە و ئێمە وەک هێزی پێشمەرگەی کوردستان لە سەنگەرەکانی بەرگریدا بەرگری لە خاک، بەرگری لە خەڵک، بەرگری لە کەرامەت و مانەوەی میلەتی خۆماندا بەڵێنمان دووپاتەکەینەوە هەتاکو گیانمان لەبەرداماوی، هەتاکو یەک پێشمەرگەماوی ڕێگا بەو تیرۆرستە تاریک پەرستانە نادەین، خاچی پیرۆزی کوردستان گڵاو بکەین. ڕۆژی نەورۆزدا بەڵێن بە کەسوکاری سەربەزی شەهیدان، بەڵێن بە خەڵکی کوردستان، بەڵێن بە ئازادی خوازان دەدەین دا کۆچیکارێکی سەرسەختی خاچی پیرۆزی کوردستان بین. پێیان ئەڵێین چۆن هاوڕێ ئازیزەکانمان چەند ساتێک بە لێستا خوێنی پاچیان لە پێناو پاراستنی ئێرا بەخشی دڵنیایان ئەکەینەوە، تاوەکو ئێمە مابین نایڵین داعش و دوژمنای نائەزی گەلی کورد پێ بخەنە خاچی پیرۆزی کوردستان. پێیان دەڵێن شەهیدەکان ئارام بخەون، پێیان ئەڵێن ئازادی خوازان ئێوەش ئارام بن. پێشمەرگە لە سەنگەری بەرگریە، پشتیوان بەخوا، پشتیوان بەگەل، پشتیوان بە هێزی پێشمەرگە. حتا یەک قەترە خوێن دەلەشی مەدامابی ناکرێ دوژمنانی کورد ساراهەی سارا نائەزانی کورد پۆستار و پێی گڵاو بێخنە ناو خاچی کوردستان بە تایبەتی کەرکووکی قودسی کوردستان. ئاستی دڵم خۆشە، ئەمە کەم نییە بۆ کورد لە ناو سەعاد ئاگر نەورۆزی کردوەتەوە و دڵنیاتانەکە مورەمان هەر بەرزە و بەرزترە، قەت جۆنادێنە ئەو کە مکوڕیمان هەبێ. هەموو برادران وری بەرزە، دەستخۆشی لە بەتایبەتی خوشکورانی پاکەکەن، بەڕاستی جێی دەستیان دێرە، بەڕاستی ئیشەکەن. هەموو هەر لەو چوارچێوێدا هونەرمەندانی شاری سلێمانی و ئەندامانی ئەنجومەنی پارێزگا سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کرد و ڕایان گەیاند. کردنەوەی ئاگری نەورۆز لە سەنگەرەکانی پێشمەرگە شەرەفێکی گەورەیە بەو پێی ئەوان بوونەتە هەوێنی ئەمن و ئاسایشی وڵات. من لەگەڵ هونەرمەندان و ئەندامانی ئەنجومەنی بەڕێزە بەتایبەت جێگری سەرۆکی ئەنجومەن کە لەگەڵمانە ئامادە بوو، حەزمان کرد پێکەوە کە بۆ یەکەمین جارە لەم جێگا شوێنەیە ئاگری نەورۆز بکرێتەوە. پێمان خۆش بوو یەکەمین کەس بین بەتایبەت دەکوچینی هونەرمەندان کە بینە ئەم شوێنە لەگەڵ برا پێشمەرگەکانمانە ئاگری نەورۆز لێرە بکەینەوە. ئەو دیشانازی سەربەرزیە کە ئێمە بتوانین ئەمساڵ لەگەڵ برا پێشمەرگەکانمانە نەورۆز بکەین. ڕاستی من بخۆم زۆر جێ خۆشحاڵیە کە هاتم لەگەڵ برا پێشمەرگەکانمان ئاگری نەورۆز کەینەوە نەورۆز بەڕێیەکەم و هیوادارم زۆر زووتر بتوانم بێم و سەردانیان بکەم. خۆیان زۆر هورە بەرزن، هیوادارم سروودەکانی ئێمە و هاتنی ئێمە بۆ ئێرە هورەیان بەرزتر بکە و هەمیشە ئازادی کوردستان ئێمە کە بە ئازادی دێین و ئەڕۆین بێگومان لە سایەی برا پێشمەرگەکانمانایە. هێزەکانی پێشمەرگەی کوردستان لە ڕۆژی جەژنی نەورۆزدا بەڵێن و پشتیوانی خۆیان دووپات دەکەنەوە و دەڵێن ئێمە لەم سەنگەرانەدا خاشی کوردستان دەکەین بە دۆزەخ بۆ تیرۆرستان. بەو پێی ئەم خاکە خاشی کوردستانە و دەبێ هەمووان پێکەوە پارێزگاری لێ بکەین. هاوکات خەڵکی کوردستان و کەرکووک بەتایبەتی دڵنیا دەکەنەوە کە ئەمان تاکو دوا هەناسەیان لێرە دەمێننەوە و پارێزگاریان لێ دەکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک، گوندی سەعد.
با بونه هتنوی جشنی نوروز و سال روژی را پرینا جمعاری که سالی 1991 کرکوک